هاتوون لەوێ هێناویانتە دەرەوە، هەر دیارە نەڕۆشتوون لەگەڵیانە، شەهیدیان کردووە. بەم ڕێگا هاتوون و بە پاڵ ئەو تەپەی دووسەرە، ئەو هەمووی قامیشڵانە، هەردوو دارەکە لەکوێ هەتا ئەو شوێنە ئاساریان هەبوو، کلێتەیان فڕێیاوە، نەعلیان فڕێیاوە. دەچینە گوندی عەلوەت پاشا، ئەو گوندە کاکەیی نیشینەی باشووری کەرکووک، کە هەفتەی ڕابردوو داعش هەڵی کوتایە سەری و چوار پیاو و ژنی تێدا کوشت و چوار کەسی تریشی ڕفاند، کە لە ئێستادا نەوەی قوربانییەکان گوندەکە دەپارێزن و چۆڵکردنی بۆ داعش ڕەت دەکەنەوە. ئێرە چۆڵ ناکەم، لەگەل دوژمنانە شەڕ دەکەم و شۆنی باوکم بە جێ نایەڵم، شۆنی باوکم نایەڵم، من باوکی دووەمینمم، حەزم من لە جێی باوکم ئێستا کە پرچەکەی باوکم جێهێشتووە و ئەلێرە حەرەسیە دەگرم لە شۆنی باوکمم، ئەمە خاک و نیشتیمانی خۆمانە، بسێ خاکی کوردستان بە دوژمنمانمان نادەین. گوندی عەلوەت پاشا کۆتا گوندی ئاوەدانی ژێر دەسەڵاتی پێشمەرگە و هاوسنووری داعشە کە حوسام کاکەیی ماوەی دوو ساڵە ڕووبەڕووی داعش وەستاوەتەوە و گوندەکەی بۆ چۆڵ نەکردوون، بەڵام هەفتەی ڕابردوو داعش دزەیان کردە نێو گوندەکەی و خۆی و هاوسەری و کچێکیان کوشت، چوار کەسی تریشیان بۆ ئەم ناوچانەی ژێر دەسەڵاتی داعش ڕفاند کە یەکێکیان کوڕی حسام کاکەیی و ئەوی تریان بووکیەتی. پێشمەرگەش لە ئێستادا سەرقاڵی توندوتۆڵکردنی سەنگەرەکانی دەوروبەری گوندەکەی حوسامن، هەروەک دوای ڕووداوەکەش گوندە کاکەیی نیشینەکانی سنوورەکە کەوتوونەتە خۆیان و بە شەوان واجب دەگرن. وەڵا مەترسی لەسەرمانە لەبەر ئەوە واجب ئەگرین شەوانە هەتا بەیانی جاروایە تا سەعات چواری شەو سێی شەو واجب ئەگرین. زۆربەی گوندە کاکەیینشینەکانی باشووری کەرکووک دەکەونە نزیک سنوورەکانی داعشەوە، بەڵام فشار و تۆقاندن و ترسی ئەو ڕێکخراوە گوندەکانی پێ چۆڵ نەکردوون، هەروەها هەرێمیش هێزێکی بۆ کاکەییەکان دروست کردووە و ئەرکیان پاراستنی ناوچە کاکەیینشینەکانە. وەڵای بەڕاستی ئەم فەوجە کاکەیە دروست کراوە لە مەنزومەی وەزارەتی پێشمەرگا دروست کراوە، ئێمە فەرمانی سەربازیش بەجێهێنین و سنووری کاکەیش زۆرە بە فەوجێ ناگیرێت. ڕاست ئێمە ئێستا لیوای نۆمان لەگەڵایە، هێزەکانی حەفتامان لەگەڵایە، سنووری کا ئەمە هەمووی لە سنووری کاکەیە، بە فەوجێ تەئمین ناکرێت ئەمنیەتی یعنی گوندە کاکەییەکان. کاکەییەکان کە کەمینەیەکی ئایینی کوردن، جیاوازی ئایینیان وای کردووە چاوی داعشیان زیاتر لەسەر بێت، هەر بۆیە هەندێک لە گوندەکانیان لەلایەن ئەو ڕێکخراوەوە وێرانە کراون. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، باشووری کەرکووک.